بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خير خلق الله محمد وعلى آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين. ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه، وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. بەڕێزانم، بەخێرهاتنێکی گەرمتان ئەکەم، یاخوا بەخێر بێن. دیارە سەرەتای هەر کارێک بە ناوی خوا و بە بسم الله و دەستی پێکرد، ئینشاءڵڵا زۆر بە بەرەکەت ئەبێ. ئەم ڕێکخراوەش دیارە یەکەمین کاری لە مانگێکی پیرۆز، لە کاتێکی پیرۆز، لە کاتی دوعا ئەسلام، کاتی گیرابوونی دوعا، بابەتێک کە پەیوەست بە ڕەمەضان و ئینشاءڵڵا بابەتێکی پڕبەرەکەت، خوای گەورە بیکاتە مایەی لێبوردەیی لە گوناهەکانمان و دەرگاکانی خێر بەسەرمانەوە وەڵاکە و ئینشاءڵڵا هەمووتان بەئەجورن بە تەشریفهێنانتان بۆ ئەم شوێنە و ئومێد ئەکەین ئینشاءڵڵا لە ئایندەیە دەیان کاری زۆر گەورە و پڕبەرهەمی تیا ئەنجام بدرێت. بەڕێزەکانم، دیارە لە مانگی ڕەمەضانە نەفسیەتمان، بە تایبەتی دە ڕۆژێکە کە لە مانگی ڕەمەضان ڕۆشتووە، نەفسیەتمان هەست بە ئارامیەک ئەکات، هەست بە بۆنێکی جوانی مانگی ڕەمەضان ئەکرێت کە یەکێک لە هاوڵان بۆمان ئەگێڕێتەوە، ئەفەرمێ لە کاتێکی هاوینی زۆر گەرمە لە مەیدانی جەنگ و جیهادکردن لە پێناوی خوای گەورەیە، ئەفەرمێ ئەوەندە گەرم بوو هیچ کەسێکمان نەئەتوانی ئەو ڕۆژە بە ڕۆژوو بێ. ئەڵێ تەنها کەسێک کە ئەیتوانی بە ڕۆژوو بێ، دیقەتمان ئەدا لەناو هەمووانە، تەنها پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەیتوانی لەگەڵ عەبدوڵڵای کوڕی ڕەواحە، ئەم دووە ئەیانتوانی بە ڕۆژوو بن. ئەفەرمێ ئەوەندە بە ڕۆژوو بوو هیچ کەسێکمان نەبوو شتێکی بەسەر سەریەوە ڕانەگرتبێ، زۆر هیلاک و ماندوو، تەنها ئەو دوانەمان ئەبینی کە بە هێز و بازووی خۆیان و بە توانای خۆیان بە ڕۆژوو ئەبن. ئەمەل ئەکەین کە خوای گەورە لەو کەسانەمان بگێڕێ کە لە ڕۆژانی زۆر گەرم و سەختە خۆیان مانوو ئەکەن تاوەکو لە گەرمایی و سەختی ئاخیرەت ڕزگاریان ئەبێ. بابەتەکەی ئێمە ڕەهەندە ڕەوشتەکانی ڕۆژووی ڕەمەضان. دیارە ئەمەوێ باسێکی ڕەوشت بکەم پێش ئەوەی دەستپێکی بابەتەکە بچمە ناو ئەسڵی بابەتەکەمەوە. لە نەزڕەی ئێمە بەعام لە میللەتی کورددا وشەی ڕەوشت تەنها بۆ جانبی ئەخلاقیات و مەسائلی جنسی و خۆپاراستن لەوانە بەکاریە، بەینەما وشەی ڕەوشت وشەیەکی زۆر گەورە و بەرفرەیە کە زۆرێک لە لایەنەکان ئەگرێتەوە، ڕەوشتەکانی زمان، ڕەوشتەکانی دڵ، ڕەوشتەکانی دەست، ڕەوشتەکانی قاچی ئینسان، ڕەوشتەکانی تەنانەت چاوی ئینسانی موسڵمان، هەموو ئەمانە پێ ئەوترێ ڕەوشت. واتە مانایەکی زۆر گەورەتری هەیە ڕەوشت لەوەی کە لە دید و بیری ئێمە هەیە. ئێمە کە باسی ڕەوشت ئەکەین لەو با بڵێن دیدە گەورەوە سەیری ئەکەین کە ئەو هەموو جەستانەی ژیان، با بڵێن ئەو هەموو بەشانەی مرۆڤ هەر هەمووی ڕەوشتی تایبەتی خۆی هەیە. دیارە لەگەڵ جەنابی دکتۆر حوسێنە بابەتەکەمان بەش کردووە. ئەوەی کە من ئەمەوێت لە باسی ڕۆژووی ڕەمەضانە باسی بکەم تەنها بریتیە لە ڕەوشتەکانی دڵ، کە بەڕاستی دڵی ئینسان کردەوەی هەیە. ئێمە زۆر کات ئاگامان لە دڵمان نییە کە دڵمان ئیش ئەکا ئیش ناکا. کۆمەڵێک کتێب هەیە بە تایبەت کە نووسراوە بە ناوی ئەعمال القلوب، باسی کردەوەکانی دڵ ئەکا. ناخی مرۆڤ، دڵی مرۆڤ کۆمەڵێک کردەوەی هەیە کە بکات و کۆمەڵێ ئەمر هەیە کە ئەبێ جێبەجێ کا، کۆمەڵێ نەهی هەیە ئەبێ نەیکا. ئەو کۆمەڵە کردەوەی مەسەلەن کە ئەبێ بیکا، بۆ نمونە وەفا کردەوەیەکە لە کردەوەکانی دڵی ئینسانی موسڵمان ئەبێ لە ناخیا بچەسپێ، هەموو موسڵمانێ ئەبێ بە وەفا بێ. بۆ نمونە حەسەد یەکێکە لەو کردەوانەی کە ئینسانی موسڵمان ئەبێ خۆی لێ بپارێزێ، لە دڵیایەتی و نەهی لێکراوەتەوەی ئەبێ بەردەوام لە مجاهدە و شەڕا بێ بۆ ئەوەی دڵی پاک کاتەوە. ئەمەش تەواوی مەعنای تەسەوف و تەزکیەیە. پێغەمبەر گیان صلی الله علیه وسلم لە فەرمایشتێکا فەرموویەتی الصوم جنە، صوم و ڕۆژوو بریتیە لە قەڵغان. باشە بەس بریتیە لە قەڵغان لەوەی کە نان نەخۆین؟ نا، قەڵغانێکە بۆ چاو، قەڵغانێکە بۆ زمان، قەڵغانێکە بۆ دڵ. لە دڵا یەک کۆمەڵ مەقامی بەرز بەرز هەن لە ڕۆژووە کە ئینسانی موسڵمان پێیان ئەگا، ئەبێ ئەو ڕەوشتانە لە ناو دڵیا بچەسپێت. ئەو ڕەوشتانەی ناو دڵ کە ئینسانی موسڵمان زەرورە جێبەجێیان بکا، بیان چەسپێنێ زۆر زۆرن. هەندێکیان لە خزمەتتانا باس ئەکەم. یەکەمین دانەیان بریتیە لە مەقامی ئیمان. ڕۆژوو تەبعەن پەیوەستە بە کەسی ئیماندارەوە. رب العالمین ئەمرەکانی لە قورئانا بە یا ایها الناس یا ایها الذین آمنوا، یا ایها الذین آمنوا بۆ ئیمانداران و یا ایها الناس بۆ عامەی ئینسانەکان و مرۆڤایەتیە. ئەفەرمێ یا ایها الذین آمنوا کتب علیکم الصیام. کە مادام ڕووگەی ئایەتەکە، ئیتیجاهی ئایەتەکە بەرەو ئینسانی ئیماندارە، هەموو ئیمانداران پێکەوە ئەمە شمولیان ئەکات. کەوابوو مەقامێک هەیە لە مەسەلەی ڕۆژوە، مەقامی ئیمانە، ڕەوشتێک هەیە کە ڕەوشتی ئیمانە. وەڵاهی ئینسان تەنها بە ڕۆژوو ئەم لایەنەی بە وردی بۆ دەرئەکەوێت. ئەگەر کەسی ئیماندار جوان لە ڕۆژوەکەی تێبگا، لە سەرەتای ڕۆژوە تا نیهایەتی ڕۆژوو، مانگێکی کامیل، ڕۆژوو سوننەتەکان بە عام ئەگەر دیقەت بدرێ، لایەنی ئیمانی ئینسان زۆر زاڵ ئەکات و بەرز ئەکاتەوە کە تەواوی ئەعمالە قەلبیەکانی ئینسان لەو لایەنە ئیمانیە ڕەنگ ئەداتەوە. مەقامی ئیحسان بەرزترە لە مەقامی ئیمان. عولەما ئەفەرموون ڕۆژوو ئیسلامە، ئیمانە، ئیحسانە. چۆن؟ ڕۆژوو هەموومان ئەزانین پایەکە لە پایەکانی ئیسلام. ڕۆژوو مەقامێکە لە مەقامەکانی ئیمان، چونکە خوای گەورە ئیتیجاهی با بڵێن ڕووگەی قسەکە بەرامبەر بە ئیمانداران بوو کە فەرزی کرد لەسەریان، کەوابوو ئەو مەقامەشی تیا، مەقامی ئیحسانیشی تیایە. بۆ ئیحسان تەعریفەکەی کامەیە؟ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بۆی تەعریف کردووە، ئەفەرموێ الإحسان أن تعبد الله كأنك تراه فإن لم تكن تراه فإنه يراك. هەموومان لەبەرمانە ئیحسان ئەوەیە وا عەبدایەتی کەی کە تۆ چاوت لە رب العالمین، ئەگەر تۆ چاوت لێ نیە خۆ ئەو چاوی لە تۆیە. ئەمە زۆر گەورەیە، لە ڕۆژوە زۆر بە جوانی ڕەنگ ئەداتەوە. بۆیە ڕۆژوو ئەم لایەنە لە ئینسانە زۆر زۆر بەهێزەکە. هەموو لەحزەیەک، هەموو چرکەیەک تۆ مەقامی ئیحسان ئەبینی، هەست بە رب العالمین ئەکەی، هەست بە نزیکی ئەو ئەکەی. بۆیە لە مەقامی ئیحسانە زۆر بە جوانی ئەگەر بتەوێ ڕەنگ بداتەوە لە تۆیە، ئەبێ سەیری ڕۆژوو بکەی. زانایان ئەفەرموون ئەگەر کەسێک نەیتوانی ئیحسان لە ڕۆژوە بەدەست بێنێ، لە هیچ شتێکا بۆی بەدەست نایە، لە هیچ شتێکا. چونکە ڕۆژوو ئەساسێکی زۆر گەورەیە بۆ کەسی ئیماندار کە بتوانێ جوان لە ناخی خۆی ئیحسان ڕەنگ بداتەوە. هەر یەکێک لە ئێمە 3 دەقەی ماوە بۆ بانگ، زۆر ئیشتیهای با بڵێن شەربەتێک ئەکا، شەربەتەکە حازرە لەبەر دەستێتی، کەسیش ئامادە نییە، تەنها خۆی بە تەنها لە شوێنێکا دانیشتووە، قەت ئامادە نییە دەست بەرێ بۆ ئەم عەسرە تۆزێکی لێ بخواتەوە، چونکە مەقامی ئیحسانە. رب العالمین هەست پێ ئەکا، ئەبینێ، ئەزانێ ئەو بەسەر سەریەوە مەراقیبە، بۆیە بە هیچ شێوازێک دەست نابا بۆ ئەم پەرداخە ئاوە. بۆیە لە هەموو حەیاتە ئینسان ئەم سیفەتە، ئەم ڕەوشتە بەرزە بەهۆی چیەوە؟ بەهۆی ڕۆژووە دەستگیری ئەبێ. ئەگەر ئێمە بمانەوێت لە پلەی ئیحسان سەیر بکەین، تەبعەن ئیحسان زۆر کات ئێمە بینیومانە، مەسەلەن لە فەرمایشتەکەشا باسی وإذا قتلتم فأحسنوا القتلة وإذا ذبحتم فأحسنوا الذبحة، باسی ئیحسان لە سەربڕینە. بەس ئەگەر بچینە خزمەت قورئان، ئیحسان لە هەموو بوارەکانی عەبدایەتیە هەیە. بۆ نموونە وبالوالدین إحسانا مانای چییە؟ یعنی وەها یعنی وەها چاکەکاری لەگەڵ دایک و باوکا بکە کەئەنەما رب العالمین چاوی لە تۆیە یا تۆ چاوت لە رب العالمینە. دەی چۆن لە ڕۆژوە هەست بەم مراقەبە خوایە ئەکەی، هەست بەم ئیحسانە ئەکەی، چاوت لە رب العالمین ئەبێ، بە هەمان شێواز لە چاکەکاریەک لەگەڵ دایک و باوکە، لەگەڵ چاکەکاریەک لەگەڵ خێزانە، لەگەڵ مناڵە، لەگەڵ دراوسێیە، لە نوێژەکەتە، لە عەبدایەتەکە، لە هەموو بوارەکانی ژیانە، حەتا لە وەزیفەکەتە ئەبێ ئەمە تیاتا ڕەنگ بداتەوە. کەوابوو ڕۆژوو ڕەوشتی ئیحسان لەناو موسڵمانانە ئەچەسپێنێ، لە دڵی موسڵمانانە، کە لایەنێکی زۆر گەورەیە لە مەسەلەی ڕۆژووە کە پێویست ئەکا موسڵمانان لە ڕۆژووە فێری بن و تەواوی لایەنەکانی تری ژیانیانی پێ بڕازێنەوە. بابەتی مەقامی ئیخلاص، ئیخلاص زیاتر لە نیەتا ڕەنگ ئەداتەوە، یعنی لە نیەتا زۆر بە جوانی مەسەلەی مەقامی ئیخلاص ڕەنگ ئەداتەوە. بۆیە زانایان زۆر قسەیان لەسەر ئیخلاص کردووە، لەسەر نیەت کردووە. تەنانەت غەزالی زۆر بە وردی باسی ئەو ئەکات، ئەفەرمێ هەر وشەیەک لە زمانە هاتە دەرەوە نیەتت لەگەڵا نەبوو مەئجور نابیت، ئەبێتە عادەت. تەنها شتێک هەموو عادەتەکانی ئینسان سەرفەکە ئەیکاتە عیبادەت بریتیە لە با بڵێن نیەتی ئینسان. دەی نیەتی ئینسان لە چیا زۆر ڕەنگ ئەداتەوە؟ لە ڕۆژوە زۆر باش ڕەنگ ئەداتەوە و زۆر جوان گەشە ئەکا لەو کەسە. سەیرکە چۆن، یەعنی تۆ بە شەرت گیراوە ڕۆژوو فەرزەکان، ئیلا تۆ ئەبێ لە شەوە نیەتەکەت هێنابێت. بۆ لە شەوە؟ مەولەوی قسەیەکی جوانی هەیە لەو بابەتە، ئەفەرمێ. زۆرێک لەو عەبدایەتیانەی کە لە شەوە تایبەت کراون بە شەوەوە، لەبەرئەوەی شەو مەقامی بەرزبوونەوەی ئینسانە، حەتا میعراج بووە لە شەوە مەقامی بەرزبوونەوەیە، نیەت بووە لە شەوە مەسەلەن لە ڕۆژوە مەقامی ئەوەیە کە زۆر چاک ئیخلاسانە لەبەردەم ڕەب العالەمینە جێبەجێکەی، نەک تەنها ئەم ئیخلاسە ئەوە بێ کە لە پێش چاوی خەڵکەکان نییە تەنها لە دڵی خۆتا، نە لە شەویشا ئەبێ نیەتەکە بێنی بۆی تەواوی مەعنای شاردنەوەی تیا بێ، کە ئەمە زۆر گەورەیە لە هەموو عەبدایەتی ژیانی ئینسانی موسڵمانە ڕەنگ بداتەوە کە لە ڕۆژووەوە سەرچاوە ئەگرێ و لە ڕۆژووەوە ئێمە فێری ئەو ڕەوشتە ئەبین کە مەقامی ئیخلاسە. کێ ئەزانێ کەسێک ئەگەر بە ڕۆژوو نەبێ لەناو کۆمەڵگایە کێ پێی ئەزانێ؟ هەر کەسێک لە ئێمە ئێستا بە ڕۆژوو نەبین هیچ کەسێک پێمان نازانێ. بۆیە مەقامی ئیخلاس ڕەنگدانەوەیەکی زۆر زۆر سەیری هەیە بەینی خۆت و خوا، هەمیشە هەست ئەکەی کە زۆر جوان نییە یان شتێکت هەبێ کە لە دوعاکانتا داوا. طبعا یەکێک لە وەسیلە کە ئینسان مسلمان بەکاری ئەهێنێ لە دوعاکانیا بریتیە لە ئەعمالی صالحەی خۆی. ناڕەحەتترین شتێک ئەوەیە کە ئینسان دەستی بەرز کردەوە عەمەلێکی صالحی هەبێ بتوانێت لەبەردەم خوایە بێڵێ لێی نەترسێ. چیت هەیە لەبەردەم خوایە بێڵێ باشە من دەست بەرزەکەمەوە ئەڵێم خوایە ئەو بەخشندەی کە بەخشیم بە فڵانە کەس هیچ مەبەستێکم نەبوو تەنها ڕەزامەندی تۆ نەبوو، خوایە ئەو نوێژەی کە کردم هیچ مەبەستێکم نەبوو، ئەو زیکرەی کە خوێندم کە هیچ مەبەستێکم نەبوو. چیت هەیە کە تۆ هیچ مەبەستێکت نەبوو؟ زانایان ئەفەرموون دوو شت ئینسان زۆر بە ئاسانی ئەتوانێت لەبەردەم خوایە بەکاری بێنێتەوە داوای پێ بکە لە ڕەب العالمین. یەکەمینیان بریتیە لە ڕۆژوو، دووهەمینیان بریتیە لە دەستنوێژ و غوسل و ئەو بابەتانەی کە هیچ ئینسانێک نابینێ. بۆیە لە فەرمایشتێکا پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەفەرموێ الوضوء امانە الغسل امانە الصوم امانە، وەکو ئەمانەتێک ئاوایە هیچ کەسێک هەست بە تۆ ناکا. ئەفەرمێت تەواوی ماناکانی ئیخلاص لەوا ڕەنگ ئەداتەوە. بۆیە کەسی ئیماندار کاتێکەوە دەست بەرزەکاتەوە ئەیەوێ بپاڕێتەوە خوایە لەبەر خاتری ئەم کردەوەیم فڵانە شتم بۆ بکە، ئەکرێ لەناو هەموو کردەوەکانیان بگەڕێ کردەوەیەکی هەبێ کە هیچ کەسێک ئاگای لێ نەبووبێ، چاوی لە هیچ کەسێک نەبووبێ. ئەو کردەوەی بریتیە لە چی؟ بریتیە لە ڕۆژوەکانی یان غوسلی یا دەستنوێژەکانی ئەوانەی کە هیچ کەسێک ئاگای لێ نیە و لە پەنهانایە. ئەمەش بەڕاستی ئینسان فێری لایەنێکی زۆر گەورە ئەکا، ئەویش ئەوەیە کە محاولە بکات نیەتەکانی چۆن لە ڕۆژوە ئەشارێتەوە هیچ کەسێک نابینێ، حەتا ئەگەر تا ئێوارە نان مەخۆ ئەگەر ئەو نیەتە ساغەی ناو دڵت نەبێ ئەجر و پاداشتەکەت بۆ نانووسرێ. بۆیە سەیرەکەی کە ئەم کردەوەی ئەشاریتەوە بەینی خۆت و خوا، ئەتوانی تۆ لە دوعایەکە لە بەرامبەر ڕەب العالەمینە بەکاری بێنیتەوە و تەواو فێرت ئەکات تەواوی کردەوەکانت لە ژیانە ئەبەو شێوازە بێت. مەقامێکی تر لەو مەقامانەی کە مەقامی دڵە بریتیە لە سەبر. هەمیشە سەبر و شوکر پێکەوە باسەکرێن، لەبەرئەوەی ئینسان هەمیشە لە نێوان دوو شتایە، یان لە نێوان کۆمەڵێ نیعمەتایە پێویستی بەوەیە شوکری ڕەب العالەمین کا، یا لە نێوان کۆمەڵێک موسیبەت و بەڵایە پێویستی بەوەیە کە لەناو ئەم بەڵایانە سەبر گرێ. مەقامی ڕۆژوو فێری سەبرێکی زۆر سەیرت ئەکا. هەموو کەسێک کاتێک طبعا علەما فەرموویانە دوو شت لەناو ڕۆژووە هەیە، نیەت لەگەڵ کاتە، هیچی تری تیا نییە. یعنی ڕوکنە ئەساسیەکان ئەم دوو شتەیە، نیەت لەگەڵ کات. دیارە لەناو کاتەکە طبعا خۆگرتنەوە هەیە، الامساک. هەندێک جێ ئەکەنەوە ئەڵێن سێهەمین ڕوکنی هەیە بریتیە لە الامساک فی ذلك الوقت. هەندێک ئەفەرموون نە، کە ئەڵێی ذلك الوقت خۆ وەختەکە خۆی هیچ شتێک نییە، کەوابوو تەواوی ئیمساک لەو کاتەیە بریتیە لەوەی کە ئینسانی موسڵمان دوو شت، یەک نیەتەکە ئەوە مەقامی ئیخلاسەکەیە، دوو بریتیە لە چی؟ بریتیە لەو وەقتەی کە هەیەتی. ئەلەم وەقتە تەواوی مانای سەبر دەستگیری ئەم کەسە ئەبێ. ڕۆژوو بۆ ئەوە نییە ئینسان ئەوەندە بخوا برسی نەبێ، تونی نەبێ، ماندوو نەبێ، بە پێچەوانەوە بۆ ئەوە ماندوو بێ. ئەفەرموێ ئیبن عومەر ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ لە ڕۆژێکی هاوینی زۆر گەرما ئەڵێ ئەوەندە ناڕەحەت بوو کە بە ڕۆژوو ئەبوو، گۆزەیەکی دانابوو، هەندێ جار دەستی ئەکرد بە گۆزەکە، دەستی ئەنا بە دەموچاویا، دەموچاوی تەڕ ئەکردەوە، زۆر ماندوو بوو. پێیان وت ئەی عەبدوڵڵای کوڕی عومەر، تەبعەن عەبدوڵڵای کوڕی عومەر عەبدایەتێکی زۆر سەیری هەبووە، عولەما ئەفەرموون بترسن لە توندی عەبدوڵڵای کوڕی عومەر، لە عەبدایەتی و تاعەتا زۆر توند بووە. ئەفەرمێ وتیان ناکرێ لە کاتێکا کە تۆزێک دنیا خۆشە ئەم ڕۆژە بشکێنی ئەو کاتە بیگریتەوە؟ فەرمووی کێ زەمانەتی ئەوەم ئەداتێ ئەم کاتەم بۆ هەڵگرێ بۆ ئەو کاتە تا ئەو کاتە بمێنم؟ لەبەرئەوە ئەمەوێ زۆر ماندوو بم، لەعل گوناهانێک کە کردوومە تێیا ماندوو بم، ڕەب العالمین لە گوناهەکانم ئەبوورێ. ئێمەش لەم وەقتە پێویستمان بە سەبرێک هەیە، ئەم سەبرە ئەبێت لە تەواوی ژیانی ئینسانا ڕەنگ بداتەوە. هەر یەکێک لە ئێمە ئەگەر پێ بوترێ، پێ بوترێ تووڕە مەبە، زۆر بەلایەوە ناڕەحەتە تووڕە نەبوون، بە تایبەتی. میللەتی ئێمە بە عام تۆزێ خوێنمان گەرمە، زوو زوو تووڕە ئەبین. ئەگەر بکرێ ئینسان کەمێک ئارام بگرێ، هەموومان دوای تووڕەبوونەکەشمان پەشیمانین. تەبعەن لە هەڵەبجە ماشاءاللە مەسەلەی تەڵاق زۆر زۆرە، هەرچ کەس یە تەڵاق خواوە مامۆستا زۆر تووڕە بوو. منیش ئەڵێم تا ئێستا نەفەرێکم نەبینیوە لە ژیانا تووڕە نەبێ و تەڵاق بخوا. هەموو لە کاتی تووڕەیا خواردوێتی. دەی ئەگەر یەک کەس ئەم کەسە یەک تۆز تەحەمول کا، سەبر گرێ، ئارام گرێ، ڕزگاری ئەبێ لەم فیتنەیەی کەوا ئەمڕۆ ئێمە هەموومانی تێکەوتوو. مەسئەلەی سەبر گرتن و ڕۆژوو دوو شتی زۆر پێوەستن بە یەکەوە. هەتا ئێوارە یەک لەحەزە یەک سانیەت مابێ تۆ خۆت ئەگریتەوە. ئەم مەسئەلەی سەبرە دەرگایەکی تر لە ئێمە ئەکاتەوە کە دەرگای مەعیەتی ڕەب العالمینە. ئێمە هەموومان ئەزانین ان اللە مع الصابرین، خوا جل جلاله لەگەڵ سابیرەکانایە. لە بەیانی زووەوە کە تۆ سەبر ئەگری و ئارام ئەگری، ناخۆیت، ناخۆیتەوە، خۆت ئەگریتەوە، رب العالمین مەعیەتی خوا دەستگیر ئەبێت. تەواو مەعیەتی خوا دوو مەعیەتمان هەیە، مەعیەتێکی عام خوای گەورە لەگەڵ هەموو کەسێکە، مەعیەتێکی خاصمان هەیە لەگەڵ هەندێک لە عەبدەکانە رب العالمین زۆر عەجیب مەعیەتێکی تایبەتی لەگەڵیانە هەیە. مەعیەتی خوا جل جلاله، ابن عمر ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ، ابن مسعود ئەفەرمێ هەموو جارێ قەرزی ئەکرد، ئەڵێ وتیان خۆ تۆ وەزعت باشە بۆ قەرزەکەی؟ فەرمووی بیستوومە رب العالمین لە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بیستوومە کە رب العالمین لەگەڵ ئەو کەسایە کە قەرز ئەکا هەتاوەکو قەرزەکە ئەداتەوە، ئەمەوێ مەعیەتی خوام دەستگیر ببێ. مەعیەتی خوا لەگەڵ ڕۆژووە زۆر عەجیب یەک ئەگرێتەوە، چونکە تۆ لە بەیانی زووەوە سەبر ئەگری، ئارام ئەگری هەتاوەکو ئەخیر لەحزە و ئەخیر چرکەی کاتەکانت، هەتا ئەو لەحزەی کە گوێت لە بانگ ئەبێ، لە بانگەوە بۆ بانگ، لە ئەڵڵاهو ئەکبەرەوە بۆ ئەڵڵاهو ئەکبەر، تۆ گوێ خۆت، هەستی خۆت ڕائەگری، سەبر ئەگری، ئارام ئەگری، مەعیەتی خوا جل جلاله دەستگیر دەبێ. ئەمە فێری شتێکی ترمان ئەکات. ئەگەر بێت و کەسێک لە ئێمە بیری نەبێ، بیر تۆزێ ئەوە خۆتەوە بیری ئەکرێتەوە بە ڕۆژوە، جاری وایە یەکسەر تفەکاتەوە، نایەڵێ ئەو ئاوەی کە لەناو دەمیەتی بچێتە ناو قوڕگی. عولەما ئەفەرموون ئا ئەمە سەبرێکی زۆر سەیرە کە ڕۆژوو بە کەسەکەی عەتا کردووە وا خۆگر بێ بەرامبەری. ئەڵێن ئەبێ دەرگایە بکاتەوە، غەیبەت نیوەی غەیبەتەکە ئەیقرتێنم، درۆیەک لە نیوەی درۆکە ئەیقرتێنم، چونکە چۆن ئاوەکەم نەخواردو ئەویش بەو شێوازە ناخۆمەوە، ئە بەو شێوازە گۆشتی براکەم ناخۆم، بەو شێوازە ئەو درۆیە ناکەم. یان نەظەرێکی حەرام، ئینسانەکان جبلەتیان ئاوە، تەبیعەتیان ئاوە، تووشی حەرام ئەبن، چاوەکان سەیر ئەکەن نێر و مێ هەردوو لا، کاتێک کەوا هەست ئەکا جانبی شەهوانی لە ناخیا خەریکە ئەجوڵێ یەکسەر خۆی ئەگرێتەوە. چۆن لە ڕۆژوەکە کەمە ئاوەکە لە دەمتا گرتەوە بە هەمان شێوە لە نەظەرێکی حەرامە. واتە ئەمە سەرچاوەیەکی ڕەوشتییە کە ڕۆژوو فێرمان ئەکات لە تەواوی ژیانا لە بەرامبەر بە هەموو گوناهەکان زۆر بە سەبر بین، زۆر بە ئارام بین. ئێمە دوو شتمان هەیە لە ژیانا، یا حەڵاڵمان هەیە لەگەڵ حەرامە. ڕۆژوو فێرمان ئەکات لە حەڵاڵ خۆمان بگرینەوە، سەبر گرین بەرامبەر بە حەڵاڵ نەیکەین. ئەی ئەبێ بەرامبەر بە حەرام چۆن بین؟ ئەبێ چۆن خۆمان بگرینەوە بەرامبەر بە حەرام؟ دەی کاتێک کە باسی غەیبەتێک ئەکرێ کە دەردی کوشندەی ئەمڕۆی موسڵمانانەوە، بەداخەوە ئەڵێم کە بەڕاستی خاڵێک لەو خاڵانەی کە ئومەتی ئیسلامی لە ئەمڕۆیە تیایا زەلیل بوون، گوناهێک لەو گوناهانەی ئومەتی ئیسلامی زەلیل کردووە بریتیە لە غەیبەت. غەیبەت وەهای لێکردوون بەرەکەتی لە هیچ کارێکی لە هیچ کار و عەمەلێکی ئیسلامیمانە نەهێشتووە. زۆر گەورەیە ئینسانی موسڵمان لە ڕۆژووە فێری ئەوە بێت دەرگای ئەوەی لێ بکرێتەوە کە خۆی بپارێزێ لە تاوانەکان بە تەواوی، چونکە ئەم خۆی لە یعنی حەڵاڵی خوا ئەپارێزێ لە ڕەمەضانە بە ڕۆژوەکانی، ئەی چۆن لە حەرامەکان خۆی ناپارێزێ؟ مەقامی مراقبە، مەقامی فەرح، مەقامی خەوف و ڕەجا، مەقامی تەقوا کە غایی ڕۆژووە، مەقامانی زۆر زۆرمان هەن. زۆر چاکە بە دوو سێ دەقە نەجاتیە، نامەوێت لە مەوعیدەکە لا بدەین. مەقامی فەرحمان هەیە، مەقامی فەرح جوانترین مەقامێکە کە ئینسانی موسڵمان تووشی دەبێت. یعنی ئێمە هەر یەکێک لە ئێمە کاتێک کە ئێوارە ئەکاتەوە، یعنی ئەبینین پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەفەرمێ للصائم فرحتان، ئەو کەسەی بە ڕۆژوو دوو فەرحی زۆر سێ ڕوویەتی ئەکات، فەرحێک لە کاتی ئیفتارە، فەرحێک لە کاتی لقای رب العالمین. مەقام فەرح مەسئلەیەکە لە دڵایە. لەو فترەی پێشوە ئافرەتێک هەندێک نەخۆشی نەفسی ئەوانەی توش بوو بوو، وتی مامۆستا بەس ناو ماڵەکەم بای 22 دەفتەر شتم کرد. نەک ماڵەکە بەس ناو ماڵ. ئەوی ئێستا دڵم زۆر تەنگە هەرچی قاچ ئەخەمە ناو ئەو ماڵەوە حەز ئەکەم هیچ شتێکی تیا نەبێ. چاوم بەرای نایە بە ماڵەکەی خۆم زۆر بێتاقەتم. منیش باسی فەڕەحم بۆ کرد، فەڕەح چەند گەورەیە لە دڵی ئینسانی موسڵمانە، بە ڕۆژوو چەند فەڕەحە دەستگیر ئەبێ. بۆ هەرچی بەرنامە هەیە ئەیەوێ فەقیر بەرز کاتەوە بۆ ئاستی دەوڵەمەند، تەنها ڕۆژوو دەوڵەمەند ئەهێنێ بۆ ئاستی فەقیر. ئەگەر شتێک ببێ پێی بڵێن ئاهەنگ لەگەڵ فەقیرانە تەنها یەک شتە، ئەویش ڕۆژووە ئاهەنگێکت بۆ دروستەکە لەگەڵ فەقیرانە. سبحان الله، یعنی کەئەنەما تۆ جەژن ئەکەی لەگەڵ فەقیرانە. ئەخر ئێمە لە جەژنە فەقیران وا لێ ئەکەین لەگەڵ دەوڵەمەنە جەژن کا، بەڵام نە ڕۆژوو سبحان الله ئاوامان لێ ئەکات دەوڵەمەنەکان هەبووەکان هەموومان بینەوە بۆ ئاستی فەقیرەکان. خۆشترین ژیان ژیانی فەقیر. کاتێک ئینسان بەتایبەتی ئەگەر هەبوو بێ خۆی فەقیر کاتەوە لەبەردەم رب العالمین، ئەڵێ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم، ابن مسعود بۆمان ئەگێڕێتەوە، ئەڵێ لەسەر عەرەفات بینیم، ئەڵێ وەڵڵاهی چۆن کەسێکی سواڵکەر ئاوا دەست پان ئەکاتەوە ئەپاڕێتەوە، ئەڵێ بینیم ئاوا دەسەکانی ئاوا لێ ئەکرد، ئەی جوڵان لەبەردەم رب العالمین کە ئەپاڕایەوە بۆی ئیستیکانە و زیللەت لەبەردەم رب العالمین بکا. وەڵڵاهی ڕۆژوو ئەم مەقامەت پێ ئەبەخشێ کە فەڕەحێکی زۆر گەورە لە دڵتا دروست ئەکا. ئێوارەیە ئەتەوێ بەربانگ کەیتەوە، هەستەکەی الحمدللە ئەمڕۆ ژیانم لەگەڵ هەژارانە بردە سەر. چەند خۆشە لەبەردەم رب العالمین ئەم ئێوارەیە خوایە گیان من تا ئێستا ئەوە وەکو هەژار ئەژیم، ئێستەش ئەوا تۆزێک ئەخۆم، ڕۆژەکەم ئەشکێنم، ئینجا هەڵئەسم نوێژەکەم ئەکەم، دوای یەمەوە نانەکەم ئەخۆم، وەکو هەژار ئەژیم. لەبەردەم رب العالمینیش کە پرسیارت لێ ئەکرێ، خوا گیان پرسیار لێ ئەکا عەبدانێک هەبوون لەسەر زەویە، باشە ئەم عەبدانە کاتێک کەوا فەقیر بوون، ئەڵێ من فەقیر کەوتم چیت بۆ کردم ئەی عەبد؟ خوای گیان کە تۆ فەقیر نابی، بەڵام ئەو فەقیر و هەژارانەی کە هەبوون هەتا توانیم هاوکاریم کردن، هەوڵیشم دا خۆم بۆ خۆم ئارامی لە دڵما دروست کەم، خۆم بگرم، سەبر گرم، هەتاوەکو بە ڕۆژوو ئەبم، هەتاوەکو ئەو فەڕحە لەم دنیا دەستگیر ئەبێ لەبەردەم ڕەب العالمین و لە لیقای خوای گیانیشا دەستگیر ئەبێ. وەڵاهی ئینسان زۆر کات ئێمە تەسەورمان ئاوایە کە هەشتی زۆری جوان بکڕین دڵمان خۆشە بێ. ئەڵێن نەخۆشێک ئەچێتە لای، کۆتا قسەم لە خزمەتانە ئەمەیە کە نەخۆشێک ئەچێتە لای دکتۆرێک، داوای لێ ئەکا کە هەندێک عیلاجی بۆ بنووسێ، ئەویش هەندێک عیلاجی بۆ ئەنووسێ و پێی ئەڵێ، ئەڵێ ئەو عیلاجەکانت بۆ ئەنووسم، بەڵام یەک شتی بچووک هەیە، هەستەکەم هەرچ کەسی موسڵمان یەتە لای من زۆر دڵخۆش و کەیفخۆش و فەڕەحی هەیە، حەز ئەکەم لەمە تێبگەم، من زۆر دەوڵەمەندم، گەشتی زۆر ئەکەم، شتی جوان ئەکڕم لە دنیایا، بەڵام هەست بەو فەڕەحە ناکەم لە ناخما. ئەویش زۆر بە ئاسانی جوابی ئەداتەوە پێی ئەڵێ، ئەڵێ جەنابی دکتۆر ئەگەر کەسێک سەری بئێشێ تۆ حەبی مەعیدە ئێشەی ئەدەیتێ؟ ئەڵێ چۆن ئەبێ شتی وا؟ ئەڵێ ئەگەر کەسێ مەعیدە ئێشە هی سەر ئێشەی ئەدەیتێ؟ ئەڵێ نابێ شتی وا. ئەڵێ جەنابی دکتۆر تۆ هەر ئاوات لێ قەوماوە، تۆ دڵت فەڕەحی تیا نییە، ئەچی چاوت تێر ئەکەی بە گەشت و گوزارەکانت، دڵت فەڕەحی تیا نییە، گەدەت تێر ئەکەی، وا ئەزانی بەمانە فەڕەح و خۆشیت دەستگیر ئەبێ. فەڕەح و خۆشی بەوە دەستگیر نابێ، بەو لایەنە مەعنەویە دەستگیر ئەبێ لە ئینسانە کە ئەم ئینسانە هەوڵ بدا کارەکانی لەگەڵ هەژارانە بکا. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەفەرمێ کێ ئەیەوێ دڵی نەرم ببێ بە دەست بێنێ بەسەری هەژارە، بەسەری هەتیوە. بۆ؟ چونکە لەم دەست پیاهێنانە بەسەری ئەم هەتیوە تۆ ناخت جوڵەیەکی تێ ئەکەوێ، فەڕەحێکی بۆ دێ. شتێک کە ئەدەی بە هەژارێک هەست ئەکەی ئەی خوا ئارامیەک بۆ ناخت دێ. وەڵاهی کاتێکیش کە ژیان لەگەڵ هەژارا ئەبەی ئاوا لە دنیا ئارامیت بۆیە، فەڕەحت بۆیە، سڕورت بۆیە، وەڵاهی لە ئاخرەتیشا لە بەردەم ڕەب العالەمینە هەست بەم سڕور و فەڕەحە ئەکەی. خوای گەورە لە گوناهی منیش و ئێوەش ببورێ، خوای گەورە پاداشتی بەخێرتان بداتەوە کە تەشریفتان هێناوەتە ئێرە. داوا ئەکەین لە زاتی پاکی پەروەردگار ئەم کەلیماتانەی لێ وەرگرتبین، ئەم ڕۆژەمان بکاتە ڕۆژێک کە تەواوی مەقامەکانی دڵمان تیایا بەرز بووبێتەوە، سەربەرز و دڵشاد بن. خوای گەورە عاقبەتان پڕ خێر بکات.